حەیرانیش. بەرێ. شتەکی گەلە غەریبە. بەرێ. عیسان دری پێکرێتەوە درت پێ بیتەوە بە حەیرانی. زۆر ڕاستە وایە. ئەرێ وەلا. باش. دەردادەرە جوانێ بێ بەرە بەوە سبیانە حەیرانۆک ئەمن لە خۆڕاوەکی بکە با لە چێلێ کویستانە بێدا بێمە خوارێ بەرامبەری گەردە گەردە ڕوان دزیە. جان. ڕاوێ خۆمی لە خوارێ لە چێلێ کویستانە مێرگە چەکۆی شێخ مەمودیا کانیە سەر بە زێڕە کویستانێ سرێشمەیە گەردە گەردێ ڕوان دزیا کۆسپەیە بێزانێ دەبا بچم بێنە چی بدەمێ وەی لە ئاشی ئاو دەلاغەی. ئەگەر شەو بەسەدادەگە بەردێباری لە غۆنیم شەوێ ماورەرەگە لە خۆشە پێیا لە کۆشێنێ دەوی لە ناو دەوینێ دیلۆکە دەستی دەباغەرێ بنێرە. جان. بۆ نەماچە با بڕوا بە سەمارە ڕەبەن و بێژنا با لە هەژمەتە عەزیزە من تێک بچن دەمارە با بنێ بە غەریبی. کاک زاهیر وا بەو حەیرانە هاتمە خوارێ. بەرێ. هەتا کناسیا و دەلاغەی چەمی غەریبفانێ. بەرێ. دەبا بەندەکی دیش کاک زاهیر پێدا بچینە خوارێ. بەرێ. بەسە زێ بادی نادا. باش. چێل یەکەین لۆ ڕاستی هەریر و هەریر بەگیا. ئینشاڵڵا. نەوزادەرە برانە بەوە سبیانە حەیرانۆک زۆر داتە خوارێ. گوتم بەرسی جوانێ بێ پەرە لێم عێدزە گوتم جوانێ دەوەرە دووگ لە یانم لۆم لێدا خۆلۆ لە من حێدزی. گوتی لاوە سەعێد زیم لە تونی نەمار هات نەخوارێ ڕەوەند کەتە خوارێ. لە سپیچێ سەرخالێ گەیە سینچێ ئامۆکابانێ بەرزینی پووشێ قەندیلی دەبزێ بادی ناگەڕێ مەکردا سەر کۆم و گەروێ بابەدیستی. گەروێ قەراتە سۆرابانێ زینە تیری دار و بێداری برانەوەی زینی خۆش ناوە. ئای جان جان. پێشباریان دانا لە بەینێ خرواتان و باویا. هەندێک ماینەوە بەوێ سبیانە لۆ بەستێ سوێرە کەندی سۆمیلێ هەرستی باویا لۆ گۆڕە گۆما بەرامبەری قەراتە خانزادێ سۆرە. ئاورەچی دەداوە لە دۆرێ هەروتیا دەرێم کابان کەمەتانە دنیا مەرگ و مردنە. دەبزە دەرێم حەیران حەیرانە دەستێک بەردانێ کابانێ کچکۆکە ئاخ و بێفایدە برانە دەردەکی گەلەنیا گرانە. برا لە بابەندە چی بچینە خوارێ لۆ لای قەرازی. پێم خۆشە. چونکی بوار گەلە غەریب و خەمرایە وەختی کوریک و کنێرە لە مێژە نەچێ لای قەرازی. ئەرێ وەڵا لە مێژە نەچینە. خوا. ئەرێ وەڵا. دەوجا بەرە برانە مارە حەیرانە لە بەرسی بەرە دارێ سەکرانێ حێدە ڕای نەخوارێ لۆکام لە قەفەیە ئاوێ بن بەردی سەرێ سلتان حەملە کەم حوسێنی غازی. جان جان. قەرەبێت و قەرەبات کا بێزینگ بە سەری ولازی قەرەما بستێ کوڕەکۆکە. ئای جان. هینامە لۆ بەینی دوو سەرە پیر داود یا قاری تر بەس بیا دەور و بارێ گرد لاکە سەرێ گردی چەرتوجی بیرێ حاجی ڕەحمان عاڵ قەدیم سیر ناوەزێ گەردەن زەردە. گوتم بە ئابم لۆ بەلێ دی بەگەڵ مەخموری. جان. دەرێن دنیا گەلە خۆش بە لە بەلەدی بەگەڵ مەخموری. بەمراز و مەخسوودێم و کابانە گچکۆکەیە بابسم ئاوەچی بخۆمۆ لەسەر ئامیەدی بەگەی بەرامبەری کاو لە قەرازی. ئاوجا دەرم حەیران حەیرانە دەرمانە دەرزا هەڕامیسانە حەز لێکنی گەلەکە غەریبە کابانێ کچکۆکە بەرێ بێگزاری وەی ئاخ بێ فایدە دەست لێک بەردان دەردەکی گەلەکە گرانە ئەوەش لە بەخاتری چاوێ خوارزایە من عەزیزێ من. یاخوا.